ئارەزوو لە چوارپڕنە دەڵێ ئامۆژگاری چییە بۆ ئەو برا ئاسایشانەی کە لە سەیتەرە بە ڕەقی مامەڵە لەگەڵ ئافرەتی عبا دەکەن لەگەڵ ڕێزی زۆرم بۆ چاکەکان کە زۆرن وەڵا ئامۆژگاریم ئەوەیە کە بە بیانووی بوونی تیرۆریستیەوە نابێ ئێمەش ببین بە تیرۆریستی تر نابێ ئێمەش ببین بە تیرۆریستی تر پێشمەرگە بۆیە هەیە ئاسایش بۆیە هەیە پۆلیس بۆیە هەیە بۆ ئەوەی تیرۆریست و زوڵ مستەم نەبێت ئەمن و ئاسایش هەبێت و خەڵک هەمووی حوڕیەتی ڕەوای خۆی هەبێت جا ئەگەر ئیشی پێشمەرگە بوو بە ئەوەی کە تەواو لە پەنای داعشدا هەرچی بینیان ڕیشی هەیە بیکوژن کەەوە دیاریشە کابرا فەقیرە لەدەست داعش ڕای کردو و داعش نییە بەڵام چونکە ڕیشی هەیە ڕقیان لێ بێ و بیکوژن و ئیشی ئاسایش ئەوە بێ هەرچی ڕیشدار بێ یا هەرچی عبا لەبەر بێت ئەوە بە چاوی دوژمنایەتی و حەقدەوە سەیری کەن و ئیهانەی بکەن و سوکایەتی پێکەن جالە سەیتەرە بیان لە شوێن چتر بێ ئەمە بەڕاستی ئەمە خۆی لە خۆیدا تیرۆرە ئەمە تیرۆرە ئەمە ئێڕهابە ئەمە تۆقاندنی خەڵکە ئەمە زەوتکردنی مافی ڕەوای خەڵکە نابێت پێویستە دادپەروەر بین و ئەوراقەکان تێکەڵ نەکەین ئەوەی کە تیرۆریستە دیارە ئەوەی کە زاڵ مستەمکارە دیارە ئەوەی کە خوێنڕێژە دیارە ئەوەی کە خیانەتکارە دیارە ئەوەشکە کەسێکی بێتاوانە دیارە ئەوجا عیبی تیرۆریستان لە ڕیشەکەیاندا نییە و عیبەکە لە عبادا نییە خۆ عبا ناچێ بڵێ بڕۆ خۆت تەقێنەوە ڕیژ ناڵێ بڕۆ خۆت تەقێنەوە عیبەکە لە فکرە بۆگەنەکەیاندایە لە تەسەورە غەڵەتەکەیاندایە بۆیە ئێمە نەچین لە پاڵ ئەوەدا چاک و خراپ بەیەکەوە حساب بکەین تەڕوشک بەیەکەوە بسووتێنین ئەمە تاوانێکی گەورەیە.